درێنگی شەوی ڕابردوو هێزێک ئەمنی سلێمانی شادۆس فەرهاد زوومی سلێمانی دەستگیر کرد و تا ئێستا ئازاد نەکراوە. زووم دەزانێت کە هۆکاری دەستگیرکردنەکەی شادۆس بڵاوکردنەوەی زانیاریەکە لەبارەی پێدانی هاوکاری دارایی بە هێزامنیەکانی سلێمانی و دواتر وەرگرتنەوەی لێیان. درێنگی شەوی ڕابردوو هێزێکی ئەمنی سلێمانی شادۆس فەرهاد زوومی سلێمانی دەستگیر کرد و هەتا ئێستاش ئازاد نەکراوە. هەروەکو باسمان کرد هۆکارەکەیەوە بووە کە شادۆس فەرهاد زوومی سلێمانی هەواڵێکی بڵاو کردوتەوە و زانیاری بووە ئەم هەواڵە سەبارەت بەوەی کە یەکێتی بڕێکپاری وەکو هاوکاری دارایی بە هێزەمنیەکانی سلێمانی داوام دواتر لە کاتی وەرگرتنەوەی موچەدا لیان وەرگیراوەتەوە. نزیکی 20 ڕۆژ لەمەوبەر زووم ئاشکرای کرد یەکێتی نیشتیمانی کوردستان بڕێکپاری بە ناوی هاوکاریەوە داوەتە بەشێک لە کارمەندانی هێزەمنیەکان بۆ ئەوەی ئەرکەکانیان بەڕێ بکەن. ئێستا زووم زانیوێتی کە دوای دابەشکردنی موچەی مانگی 5 ئەو بڕەپارەیە وەکو هاوکاری بەسەر هێزەمنیەکاندا دابەشکرابوو لیان وەرگیراوەتەوە. بەهۆی بڵاوکردنەوەی ئەم زانیاریەشەوە شادۆس فەرهاد دەستگیر کراوە. سەرەتا سڵاوتان لێبێ شەوی ڕابردوو هاوکار و هاوپیشەمان شادۆس فەرهاد زوومی سلێمانی لەلایەن هێزێکی ئەمنیەوە دەستگیر دەکرێت و تاوکو ئێستا ئازاد نەکراوە. هۆکاری دەستگیرکردنەکەی تاوکو ئێستا بە فەرمی لەلایەن هێزە ئەمنیەکانەوە بە تیمی زووم نەوتراوە، بەڵام بەپێی بەدواداچوونەکانی زووم ئەومان بۆ جەرکەوتووە کە شادۆس فەرهاد لەسەر ڕاستەوخۆیەکی چەند ڕۆژی ڕابردووی دەستگیر کراوە کە لە ماوەکانی ڕابردوودا باسی ئەوە کرابوو کە بڕێک هاوکاری دراوە بە هێزە ئەمنیەکان و بە موچەخۆرانی سنووری پارێزگای سلێمانی و دواتر لە کاتی وەرگرتنی موچەکانیان ئەم هاوکاریان لێوەرگیراوەتەوە. شادۆس فەرهاد زوومی سلێمانی لەسەر ئەم بابەتە و لەسەر ئەم هەواڵە دەستگیر کراوە. تاوکو ئێستا چارەنووس دیار نییە، بەڵام ئەوەی کە هەیە تیمی یاسایی زووم وارەخراوە ناوخۆی و نێودوڵەتەکان لەسەر هێڵن بۆ کەیسەکەی شادۆس فەرهاد زوومی سلێمانی و ینی هاوکاری ئەوەن کە بە زووترین کات ئازاد بکرێ. ینی هەموو هەوڵەکە درێت لەلایەن ڕێکخراوەکان هەم ڕێکخراوە ناوخۆیەکان هەم ڕێکخراوە نێودوڵەتەکان و تیمی یاسایی زووم بۆی کە بە زووترین کات ئازاد بکرێت و هۆکاری سەرەکی دەستگیرکردنی شادۆس فەرهاد زوومی سلێمانیش ئاشکرا بکرێت. وەکو پێشووتریش باسم کرد لە شەوی ڕابردووەوانێ شادۆس فەرهاد دەستگیر کراوە تاوکو ئێستا ئازاد نەکراوە. چاوەڕە دەکرێت کە ئەمڕۆ لە دوای ڕێکارەکان لەلایەن هێزەمنیەکانەوە شادۆس فەرهاد زوومی سلێمانی ئازاد بکرێت.